گەڕانەوە هێزەکانی پێشمەرگە بۆ کەرکووک و پێکهێنانی ژوورێکی هاوبەش بۆ هێزامنیەکان ئێستا بۆتە داخوازی زۆربەی هێزە سیاسیەکان. لایەنەکان خراپی دۆخی ئەمنی کەرکووک بەگوێی دەسەڵاتدارانی عێراقدا دەدەن. پێناچێت هەڵوێستە سیاسیەکان تەنها لە چوارچێوەی بەیاننامە و کۆنگرەی ڕۆژنامەوانیدا بمێنێتەوە. ئەما یەکەم هەڵوێستی بزوتنەوەی گۆڕانە لە دوای ڕووداوەکانی 16 ئۆکتۆبەرەوە. پێمانواگەر بەم وەسعە بڕوە وەسعی ئەمنی بەرەو خراپترە ڕوە و پێم وابێ یەکێک لە هۆکارەکان کە هێزێک هاتۆتە ئەمداوە ڕاستە هێزی عێراقیە، ڕاستە هێزی دەوڵەتی عێراقیە، بەڵام بەڕاستی هێزێکە نامۆیە بە خەڵکی ئەم ناوچەیە، هێزێکە نامۆیە بەم ناوچەیە. دیارە دەبێت کێشەکان حەل بکرێن. بەلای ئێمەوە حەلکردنی کێشەکانی چیان ئەوەیە کە پێویستە هێزێکی هاوبەش لەم هێزە کە ئێستاە لەگەڵ هێزی پێشمەرگەیە و لەگەڵ هێزە کوردیەکان. دۆخی ئەمنی و سیاسی کەرکووک گەشتۆتە ئاستێک کە هێزە سیاسیە کوردیەکان هەرچەندە پێکەوە ناکۆکن، بەڵام یەک بۆ چوونی هاوبەشیان هەیە و هەموویان هاتوونە تێک سەنگەر، بەس هێشتا نەیانتوانیوە پێکەوە بڕیارێکی هاوبەش بدەن. کاتی ئەوەتانێک کە گوشاری هەمە چەشنی سیاسی جەماوەری مەدەنی بۆ سەر حکوومەتی عێراقی دروست بکرێت، بۆ ئەوەی هەڵبن گوشارێک دروستکەن هێزی هاوبەش دروست بکرێت، چکە هێزی پێشمەرگا ئەزمونێکی هەبوو لە شەڕی داعشە. بۆیە پێمان وایە بۆشایەکی ئەمنی ئەسکەری لەم سنوورانە هەیە، بۆیە داعش گەشەی کردووە. ئەی داعش لەو سەردەمانی کە پێشمەرگە و ئاسایش و هێزەکانی تر لێبوو بۆ نایتوانی وا گەشە بکە. بۆیە دەبێت کورد گوشار بکە و لە کۆمەڵی مەسائلە هەن ئەبێ یەک دەنگ بین، یەک بڕیار بین لەبەر خاتری خاک و نیشتمان و خەڵکی خۆمان. لایەنە کوردیەکان مەبەستیانە لە پێکهێنانی حکوومەتی نوێی عێراقدا برسی یەکلاییکردنەوەی ناوچە دابڕاوەکان بخرێتە ئەولەوێتی کاری هێزە سیاسیەکانەوە، چونکە ئێستا هەموو لایەک بەدەنگی بەرز لەو شارە دەڵێن ئەگەر دۆخی ئەمنی و سیاسی بەم شێوە بەردەوام بێت، ئەوە ئەگەری تەقینەوەی دۆخەکە دەکرێت. خراپی دۆخی ئەمنی کەرکووک گەشتۆتە ئاستێک کە هیچ کام لە هێزە سیاسی کوردەکان ناتوانن بێدەنگ بن بەرامبەر دۆخەکە و هەر یەکە و بەجێ هەڵوێستی خۆیان ڕاگەیاندووە. بەڵام ئەوەی کە ماوە قسە بکات حکوومەتی عێراق و هێزە سیاسیەکانی عەرەب و تورکمانە لەم شارە کە تاکو ئێستا تەنها بێدەنگیان هەڵبژاردووە، چونکە پێدەچێت دۆخەکە بە تەواوی بەدڵی ئەوان بێت. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.